یەکێکە لە ئەوانەی دەتوانم بڵێم تەواو بووە بەو دوایە کارم لەسەری کردووە. شارێکی کورتی لێیە، بەڵام بۆ ئەم ڕوودە گونجێ شارێکم هەیە، ئەگەر بیستتان قوون و کورسی ئێستا تۆزێک هەڵم جێڕاوەتەوە. شتێکی لەو بابەتەیە وام پێ چاکە ناوی لێنێن کەتیرە و قوون یان کەتیرە و کورسی. با جێگرم بە ئارزوی خۆیان ناوەشی لێ بنێن. من گەواهی دەدەم ئەوان خاچی و سادەن تەرکە دنیان. گەر بەوان بێ هەر بەگاڵ و هەرزن دەژین، تووڕن بەوەی ژێرزەمین و قاسە و باخەڵ بە گەنجینەی قارون تەژین، تووڕن بەوەی گرد و بنار و وەرد و بەلار بە قودرەتی حەزرەتی فیل بۆیان دەبنە مەزرا و تەلار. من گەواهی ئەوەش دەدەم گەورەکانمان حەز لە چارەی کورسی ناکەن، شل و کتبون هێندەی کون بە کوندەی ڕاکەن. بەڵام چ بکەن کورسی ئێمەوەتی هەنوان، من جەڵترین مەخلوقی خوان، بەدڕەفتار بێبەڵێنن هەر کەتیرە دەدەڵێنن. نیژین لۆتین داوێن پیسن، پاشەڵ پەرست و نەگریسن، هیچ و پوچ و حەرامزادەن، قوونێک بگرن بەری نادەن.